لە چواچەوەی داواکاریەکانی بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی هەڵەبجە ناوەندی هاوبەشی هەماهەنگی قەیرانەکان بە پاڵپشتی دایرە ڕێکخراوی جیاوازیەتی ئەڵمانی و بە هەماهەنگی بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی هەڵەبجە و بەڕێوەبەرایەتی کۆچ و کۆچبەران و وەڵامدانەوەی قەیرانەکان 25 کەس کە لە دەچوو بواری پزیشکی بوون دامەزراون بۆ ماوەی دوو مانگ کە ئەمانە بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی خۆی بە پێی پێداویستی دابەچی کردووە سەر بەڕێوەبەرایەتیەکاندا بە هەمانکی بڕاتی کۆچ و کۆچبەران و وەڵامدانەوەی قەیرانەکان دیوانی پارێزگای هەڵەبجە هەموو لە یەکەزان خۆتان زان کە هاتنی کۆرۆنا وەزعی کەندی تەندروستی بە تایبەتی لە سنووری هەڵەبجە کە چەند کەم بووە و هێزی مرۆیی چەند کەم بووە ئەمەش پاڵپشتێکی باش ئەبێت بۆ کەردی تەندروستی و بۆ پڕکردنی پێداویستیەکانیان هاوکاریکی باش ئەبێت پلانی داهاتوویشمان هەماهەنگی زیاتر و لەگەڵ ڕێکخراوە نێودەوڵەتیەکانایە بۆ بواری هاوکاری کەردی تەندروستی